ئەگەر ئێمە بمانەوێت پێناسی کۆمەڵگا بکەین بەڕاستی بی کۆمەڵگا پێناسەی زۆرە بەڵام کۆمەڵگا خۆی پێکهاتوە لە کۆمەڵی خەڵک لە دوو شوێنا کۆبۆتەوە پێگەیەکی کۆمەڵایەتی بچووکمان هەیە پێگەیەکی کۆمەڵایەتی گەورەترمان هەیە پێگە کۆمەڵایەتیە بچووکەکە کە خێزانە کە تاکەکانی تیا پەروەردە ئەبن دوایی ژێتە ناو کۆمەڵگایەکی گەودرتر ئەویش کە کۆمەڵگایە و لە هەموو چین و توێژەکانی تیایە ئەوە بە بە عمومێت ئەتوانین بڵێین کۆمەڵگا لەو شوێنانەوە دروست بووە. تەبعەن هەموو ئینسانێ کە لە ژیانا یەتە دنیاوە بە تەنها ناتوانێ بژی هەموو ئینسانێ پێویستی بۆیە کە لەگەڵ خەڵکانی کەیا بژی کەواتە کە تۆ یەیتە دنیاوە یەیتە ناو خێزانێکەوە کە یەیتە ناو خێزانێکەوە لەگەڵ ئەو خێزانە هەڵسوکەوتەکەی پەیوەندی دروستەکەی هەر لە مناڵیەوە لە بیدایەتەوە کە هێشتا فێری هیچ شتێ نەبوویت سەیرەکەی چاو ئەگێڕیت لە ناو خێزانەکە یانی مناڵێکی بچکۆلەیە هێشتا چەند مانگێکە چاو ئەگێڕێت هەستەکا کە کەسانێ بە چواردەورێوەن لەبەرئەوە ئینسان لە ناو جەماعەتا کۆمەڵگایە ئەتوانێ بژی لە ناو خەڵکا ئەتوانێ بژی هیچ تاکێک ناتوانێ بە تەنها خۆی بژی ئەگەر تاکێک بەری بیخەیتە ناو دارستانێکەوە، ناو جەنگەلستانێکەوە، لەوانەیە بە شێوازێ بژی وەکو ئەو حەیواناتانەی کە لەناو دارستانەکە ئەژین. کەواتە هەرچی شتێک کە لەلای بە نیسبەت ئەو ئەو چواردەورێتی ئەو وەریەگرێ، ئیکتیسابی ئەکا. کەواتە ئینسان کەسانێک یانی چۆنن شت وەرئەگرن لە چواردەورەوە. کەواتە کاتێک کە تۆ لەناو تاکێک لە ناو کۆمەڵگایەک یان لە ناو خێزان خێزانێکی سەلیمە لە ناو خێزانێکی باشە لە ناو خێزانێکی تەندروستە دروست ئەبێ کەسێکی سەلیم و تەندروست دروست ئەبێت بەڵام بە پێچانەکەشی ڕاستە کەواتە ئینسان ئەوەیە کە زوو بە ئاسانی ئیکتیساب ئەکا بۆ نمونە لە خوێندنگا کۆمەڵێ شت وەرەگرێ لە ناو خێزانەکەی کۆمەڵێ شت وەرەگرێ لە ماڵەوە کۆمەڵێ شت وەرەگرێ لە دراوسێکانی لە کۆڵان مناڵ کۆمەڵێ شت وەرەگرێ ئەمانە هەمووی کۆ ئەبێتەوە ئەبێتە شەخسیەتێکی ئینسان شەخسیەتەکەی پێ دروست دەکا ئیتر ئایا ئەو شەخسیەتە چۆن ئەو کەسە لایەنە باشەکانی ئەو خێزانە یان ئەو کۆمەڵگایە وەرەگرێ لیان لایەنە سلبیەکانی وەرەگرێ چونکە کۆمەڵگا بە بە دوو بەشەوە هەندێک هەیە کە هەرچی سیفەتە جوانەکانە هەموو ئینسانێکیش ناتوانانی بڵێ هەموو سیفەتێکی جوانی هەیە بەڵام زیاترین سیفەتە باشەکان وەرەگرێ کە خۆی ئەقلی پێشێ درکی پێ ئەکا کە ئەمانە تەئسیری هەیە بۆ حەیاتی ئەو و ژیانی بەردەوام بێت و ژیانێکی لەوانەیە شایستەتر و خۆشتر بۆ هەڵبژێرێ هەندێکیش هەیە زیاتر سلبیات وەرەگرێت سلبیاتیش کە وەرەگرێت تەئسیراتی لەسەر کەسایەتی و دەروونی هەیە ئینسانی تەندروست و دەروون باش وەکو پێم وتی ئەگەر لە خێزانێکا مناڵێک گەورە ئەبێت دایک و باوکێکی سەلیمن بێ کێشەن بێ شەڕ و ئاژاوەن موشکیلەیان نییە لەوانەیە وەزعی مادیشیان زۆر باش نەبێ بەڵام خێزانێکی هادئن مناڵێکی هادئ و ڕێکوپێک دەرەچێ، بەڵام پێچەوانەکەی سەیرەکەی مناڵەکە هەموو شتێکی هەیە لە ماڵەوە، ماددەی هەیە، هەموو شتێکی بۆ حازر کراوە، بەڵام مناڵێکی عەسەبی و تەندروست لاوازە لەبەرئەوەی لە ماڵەکە کێشە هەیە، کەواتە تەئسیراتی چواردەور لەسەر دروستبوونی کەسایەتی هەموو تاکێک هەموو مناڵێک چواردەورەکەیەتی کە دەروونێکی باشی هەبێ یان دەروونێکی خراپی هەبێ. ئێمە ناتوانین عمومیەت هەموو مەسەلەن گەنجان زەربی سفر بکەین بڵێین هەموو گەنجانمان لاوازن هەموو گەنجانمان خراپن گەنجانمان ئیبداعیان هەیە بە جدی گەنجمان هەیە هەوڵەیە خۆی تواناکانی خۆی پشت نابەسێ بە خێزانەکەشی تەنانەت یەتە دەرەوە وەکو ئێستا ئێوە ڕاگەیاندکارن گەنجن هەمووتان خۆتان پشتان بە خۆتان بەستووە هاتوون ئەم کارە ئەکەن خۆ لەوانەیە نە باوکیشت نە دایکیشت ڕاگەیاندکار نەبووە بەڵام تۆ حەزت لەم ئیشەیە و خۆت گرنگی برەوت داوە بە ئیشەکەی خۆت تەبعەن چواردەور زۆر تەئسیری هەیە بۆ ئەوە بەڵام خەڵکیش ئینسانیش ئەبێ خۆی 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 دروست کا بەڕاستی نابێ مناری ئیعتیمادم لەسەر ئەوە بێ باوکم چی کرد باوکم نانەوای بێ من نانەوام باوکم قەسابێ بێ من قەسابم باوکم دوکانی هەیە بێ من دوکاندار بم نابێ کۆلێژ تەواو کەم نابێ جامیعە تەواو کەم نابێ مەکتەب تەواو کەم ئێ من ئەوە کاسپیە پارە پەیاکەم هەموو شتێکیش پارە نییە لەبەر ئینسان ئەگەر بێ دروست بێ ئەتوانێ چەنەها ڕێگا هەیە ئەتوانێ بیگرێتە بەر یعنی بەڕاستی تموحی ئینسان ئەبێ ئینسان ئەو ڕێگەی کە هەڵیئەبژێرێ، ستراتیجەی کە هەڵیئەبژێرێ ئەو ڕێگایە ئەبێ ڕێگایەکی دوورمەدا بێت، دوورمەدا بۆ ئەوەی کە بتوانێ ئیشی لەسەر بکا، چونکە کە تۆ ئێستا بۆ نموونە تۆ ئێستا ڕاگەیاندکاریت کە ئیش ئەکەیت ئەچی خول ئەبینیت بۆ؟ بۆ بەهێزکردنی خولەکەت، دوای خولی کە ئەبینی بۆ زیاتر ئیمتیاز بەی بە ئیشەکەت وات لێیە ئەها support زۆرە بۆ تۆ بۆ ئەوەی کە تۆ بتوانی ئیش کەی لە شوێنەکان. گرنگی زۆرە پێ ئەدێ بۆ لەبەرەی تۆ تواناکانی خۆ دروست کردووە بەڵام ئێمە جاری کە با بگەڕێینەوە بۆ social media social media وای لە گەنجی ئێمە کردووە وای لە ئێمە کردووە کە لاواز بین. هەموو تاکەکانی کۆمەڵگا بە عام بە عمومیەتی عالەم ئەڵێم بەڵام بە تایبەتی کوردیش یەکێکین لەو لەو وڵات لەو وڵاتانە یان لەو کەسانی کە گەنجەکانمان ئێمە بەڕاستی هەموو کاتەکانم و هەموو وەختەکانمان بە سۆشیال میدیا بردوتە سەر ئەمە کە تەئسیراتی سلبی لەسەر مێشکمان و جەستەمان و کارمان و توانامان و زهنی ئینسان هەیە ئینسان بەچی زیرەکە بێ ئێستا بۆ نمونە مناڵی وا هەیە زۆر زۆر زیرەکە زۆر زۆر بەتوانای ئینگلیزی ئەزانێ چوار ساڵە بەڵام چیەکا دایکی بەرنامەی داناوە ئافەرم بەرنامەیەکی جوانی بۆ داناوە ئەم مناڵە مێشکیشی ئیشەکات ئەها تۆ یاریەکی بۆ دائەنێیت بە ئینگلیزی قسە ئەکات ئەم فێری ئینگلیزیەکە بووە مێشکیشی ئیشەکات بۆ تۆ هەتاوەکو بتوانی مێشک بەکار بێنی ئیش بکەیت مەشغوڵ بێت زیاتر زیرەک ئەبیت لەبەرەوە ئەتوانێ بەڵام جاری وا هەیە تۆ تۆ سۆشیال میدیای ئەکەیتە دەست مناڵێک سەیری تیک تۆک ئەکات بۆ پێکەنین و سەیری ئەمە ئەکات و ئەها ئەمانە وای لێ ئەکا ئەوەنەی کە بەرەو دواوەی ئەبا یان سەیری فلیمێک ئەکا کە لە تەمەنی ئەوا نییە تووشی کێشە و بەڵا موسیبەتی ئەکا چەنەها مناڵمان دی تووشی کێشە و بەڵا بوون چەنەها مناڵمان دی دایکی خۆی کوشت مناڵە کە تۆ مناڵێ هێشتا لە ماڵەکا بێ 18 ساڵ بێ 19 ساڵ بێ مناڵە نەنکی خۆی بکوژێ باوکی خۆی بکوژێ برای خۆی بکوژێ دەستی بچێتە ئەم شتانە کەواتە مناڵێکە پەروەردە نەبووە مناڵێکە کەواتە بۆ لایەنە سلبیەکە زیاتر ئەروا وەک لە ئیجابیەکە و یەک شتی کەش هەیە لێرەیا کە زۆر گلەیی لە هەموو دایک و باوکان هیچ دایک و باوکێ سەعاتێ نیو سەعات لە ڕۆژێکا نیو سەعات چارەکێ بۆ مناڵەکەی دانانێت بۆ ئەوەی کە بتوانێ شتە جوانەکانی پێ بڵێ. باوەڕتان هەبێ شتە جوانەکانی کۆمەڵگای کوردی ئێمە زۆر شتی جوانی تیایە هەر بێنن ئەمانەی دایە و پیرە و باپیرەی ئەمانەی خۆمان بگێڕنەوە بۆیان هەر وەکو چیرۆکێ وەکو قسەی نەستەق وەکو قسەی جوان چۆن ئەم بەندە پێشینانە هەیە ئەمە تەئسیر لەسەر مناڵەکا لەسەر کەسایەتی دروست دەکات باشە ئێمە گەنجمان هەیە لە قەزا و ناحیەکانە تەیارەی دروست کردووە گەنجمان هەیە موزەینی ئاو ئاڵانی ئاو کارەبا ئێمانە چی ئەمە خۆ قابیلە ئەمە مێشکێکی جیاوازیان نییە ئەمە خۆی گرنگی بە خۆی یاوە تۆ خێزان ئەبێ مشەجع بێ بۆ ئەوەی کە مناڵەکەی چۆن بتوانێ هەڵسوکەوت کا چۆن بتوانێت تەسەروفات کا چۆن کە ئەچێتە خوێندنگا و یەتەوە چی ئەکات بەرنامەی چییە من خوێنکارم هەیە لە پێنج و شەشی ئەدادیە نازانێ بەرنامەی ڕۆژانەی چییە ئەڵێ لە لە دوانزە سەعاتەکەیە لە هەشت سەعاتیا نیو سەعات سەعی ئەکەم ئێ باشە وەڵایی بە هەچ کەسێ بڵێی نیو سەعات سەعی کامەیان پرۆفیسۆریش بێ ناتوانێ ئیستعابی ناکا وەری ناگرێت لەبەر ئەوە گەر بەرنامەی حەیاتی کە پێیان ئەڵێم بەرنامە دانێن ئەمە بەرنامەی ژیانە تۆ هەموو کاتەکەتە بەی بەمە ئەمە بەرنامەی ژیانە لای سەیرە ئەڵێ بەرنامە قەت کەس پێی نەوتوم بەرنامە دانێ بەسیترین شتی بۆ یەنیتەوە تۆ کە ئەڕۆی ئەگەر بەرنامەی حەیاتت هەبێ کە ئەچیتە ناو بازاڕ ئەگەر ئەگەر بەرنامەیەکت نەبێ دوکانێکی مونەزەمت نەبێ بازاڕێکی مونەزەمت نەبێ بە هەوەسی خۆت دەسوڕیت و سەیری شتەکەی کاتێکیش زانی پارەیەکی زۆریشت سەرف کردووە هیچیشت پێ نییە بۆ لەبەرئەوەی هیچی پێویستی پێویستی تۆ نییە ئەوەی کە پێویستی تۆیە یەک شتە ئەچی ئەیکڕیت و یەیتەوە و کاتیشە ناڕوات کاتی شتەکانی تریشت ئەبێت ئەتوانی ئەگەر باوک بێ بۆ مناڵەکانی تەرخان کە ئەگەر دایک بێ بۆ مناڵەکانی تەرخ کە ئەگەر خوشک و برا بن بۆ یەکتری بن ئەمانە چەند تەئسیری هەیە لەسەر کیانی ئینسان ئەگەر دایک و باوک مناڵەکان نیوەڕوان ئێواران لەسەر مێزێک کۆبنەوە دانیشن مناڵەکان دەرونیان ئاسوودەیە هەموو مناڵە حەزەکا کە هاتەوە ماڵەوە دایک و باوکی حزوری هەبێ لە ماڵەکەیا ئەگەر دایک و باوکی ئێستا بەڕاستی هیچ حزوری نییە وەکو حزوریشی نیە لێپرسینەوەشی نییە لەبەر ئەوە دەروونی مناڵ لێرە بەڕاستی نامستەقرە مناڵ ئەبینی لە پۆلا کە دانیشتووە خەیاڵی ڕۆشتووە ئاگای لە خۆی نییە لە پۆلا بە خەیاڵی بردێتەوە بانگی کە توێژەری کۆمەڵایەتەکان بۆ لە مەکتەبەکان دانراون ئەبێ بانگی کە بزانێ ئەم مناڵە بۆ نامستەقڕە ئەبێ سەبەبێک هەبێ کە ئەم مناڵە ئاگای لە دەرزەکە نییە گینا مناڵێکی وا ئەبێ خەیاڵی بڕوا بۆ کوێ کەواتە ئەبێ کێشەیەک هەبێ لە ماڵەکەیا ئەبێ نوقسانێکی حەیاتی هەبێ ئەم مناڵە کەواتە ئێمەی گەورەکان بەڕاستی تەئسیری تەواومان هەیە لەسەر کەسایەتی مناڵەکانمان لەسەر کەسایەتی ئەو مناڵەش کە تۆ دروستیەکەی تاکێکی خیتە ناو کۆمەڵگاوە ئەی تۆ کۆمەڵگاکە چۆن کۆمەڵگایکی دروستە بۆچی هەندێ وڵات هەیە کە بە باشترین وڵات مەزەندە ئەکرێت بە باشترین وڵات دائەنرێ بۆ سیستمی خوێندن و پەروەردەیان ڕێکخستووە ئێمە سیستمی خوێندن و پەروەردەمان ڕێک نییە. تەبعەن گەر ئێستا ئێمە بەراوردێ بکەین لەگەڵ ئێستا و ڕابردووی خۆمانە بڵێین ژنان نەهاتوونەتەوە پێشەوە ژنان ڕۆڵیان نییە لەوانەیە غەدر لە خۆمان بکەین و غەدر لە مێژووی ژنانی کوردیش بکەین ژنانی کورد هەر لە کۆنا مێژوویان هەبووە هەر لە حەپسەخانی نەقیب و ئایلە خان و ئەمانە هەموویان دەوریان هەبووە ڕۆڵیان هەبووە لە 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 شەڕەکانا بەشداریان کردووە سوڵحیان کردووە و وەکوو حاکمێ دەوریان بینیوە و دەوری جوانیان بینیوە ژنان هەبووە بەڵام. ئەمەشمان بیر نەچێ ژنانێکمان هەبووە کە لە کونجی زیندانەکانا لە چوارچێوەی ماڵەکانا نەیانتوانیوە بێنە دەرەوە نەیانتوانیوە بخوێنن من بیرم یە ئەو کاتە کە من مناڵ بووم کە ئەیانوت یەکێک لە لە سەحە ئیشەکە خەڵک قسەی پێوت تەندروستی لە مەعمەلەکانا ئەگەر کاریان بکردایە قسەیان پێ وە خوازام چیرۆکێکیش هەبوو لە تەلەفزێنا کە لەسەر ئەوەی کە لە مەعمەلا ئیش کەن یەعنی بەڕاستی ئەمانە ئاوا بوو بەڵام ئێستا نەخێر ئێستا ژن ئازادە بەڵام هەندێکی ئازادەکەی نازانێ بەکار بێنێ خۆی خۆ ئازادی ژن لەوە نییە تۆ ئەوە ئیعتیادی هاتوویتە دەرەوە جلوبەرگ لەبەرەکەی تووە بزانە چۆن چۆن قۆرخی ئەو ئازادەی خۆتەکەی بزانە چۆن ئەو ئازادەی خۆت بەکار ئەهێنیت ئەوە گرنگە ئازادەکەی خۆت بزانی بەکار بێنیت چونکە ئەگەر نەزانی بەکاری بێنیت ئەوەشت لەدەست ئەچێ کە هەت بووە. هەموو ئینسانێ لە ژیانا قابیلی ئەوەی هەڵە بکات توشی هەڵە ببێت بەڵام ئینسان ئەو ئینسانەیە کە بتوانێت دوای هەڵەکەی ڕاستیەکان بزانێت بۆ ئەوی جارێک کە بتوانێ معایشە بکاتەوە لەگەڵ خەڵکا لەناو کۆمەڵگای لەناو خێزانەکەیە ئەو کەسانی کە لە ئەچنە ناو گردوخانەکانەوە ناو سجنەکانەوە دوای کە بەرە بن کەسێکی کە دەرەچن چونکە جارێکی کە هەستەکەن کە ئەو شوێنەی کە ئەوان تێی چوون زۆر زۆر نامورتاح بوون تیایان لایەقی ئەوان نەبووە شایستەی ئەوان نەبووە جارێکە خۆیان ڕێکەخەنەوە کارێکی وا ئەکەن کە بۆ ئەوەی بتوان لەگەڵ کۆمەڵگایە خۆیان ڕێبخەنەوە ئینسان ئەتوانێ بەڕاستی ئینسان ئەتوانێ خۆی بگۆڕێ کو ئەمی با یعنی ئەها شێوازی خۆی بگۆڕێ تەسەروفاتی بگۆڕێ هەڵسوکەوتی وا کەواتە من هەڵسوکەوتێکی وا بەکارێنم شێوازێکی وا تەعامولەکەم کە بتوانم جارێکی کە تێکەڵی کۆمەڵگا بمەوە ئەو هەڵەی کە کردوومە ئەزانم تە قانون هەیە یاسا هەیە هەموو ئینسانێ ئەگەر بزانێ چ شتێک هەڵەیە لە حەیاتا ئەبێ نەیکا بە جدی کە بزانێ حەیات لەسەر حەیاتی لەسەر ژیانی خۆی لەسەر ژیانی کەس و کارەکەی هی تاک لەبەر ئەوە ئینسان ئەتوانێت ئەگەر هەڵەیەکیشی کرد جارێکی کە بگەرێتەوە ناو کۆمەڵگا دووبارەی نەکاتەوە بە پێچەوانەوە لەوانەیە کەسێکی زۆر زۆر بەتوانای لێ دەرچێ یانی خۆ مەرج نییە هەر ئینسانێک کە هەڵەیەکی کرد لە ژیانا ئیتر ئەبێ بڕوخێت و جارێکی کە کۆمەڵگا نەفرەتی لێکا نەخێر نەفرەتی لێ ناکا بەڵام موهیم ئەوەیە ئینسان بتوانێت جارێکە بکەوێتەوە سەر پێی خۆی بتوانێت جارێکە بێتەوە ناو کۆمەڵگا بۆی ژیان و معایشەی خۆی وەکو جاران بکاتەوە بە پێچەوانەوە ئەبێ باشتریش ئەمجارە ژیان بکاتەوە لەگەڵ خەڵک. هەموو ئینسانێک ئەیەوێت ئەگەر بیەوێت خۆی دروست کا کەسێکی تەندروست بێت ئەتوانێت یەکێک لەو شتانەی کە ئێمەی ئینسان ئەتوانێت کە مەسەلەن خۆی ئەگەر حەز و ئارەزوو خواستی هەبێت ئەنواع بەرنامەی جوان هەیە بۆ مەسەلەی خۆ دروست کردن بۆ ئەوەی کە تۆ لە بابەتێکا زۆر گرنگی پێ بەیت ئەتوانی خۆ دروست کەیت تۆ ناتوانی خۆ بە تەنها خودی خۆت خۆت گرنگی بە خۆ بەیت و خۆ پڕکەیت خۆ پڕ ناکرێ بە تەنها یان بە خوێندنەوە یان بە متابعە متابعە ئایا بەرنامەیەکە چێکە یان بە خوێندنەوەی ئەو کتێبانەی کە ڕۆژانە چەنەها کتێب دەرەچێت ئەتوانێ ئینسان خۆی پڕکا خۆی بە هین کات چەنەها ڕۆژانە سیمینار و کۆڕ و بڵێن وۆرکشۆپ و ئەنواع شتەکە لەم وڵاتەیە لەم شارەیە ڕێکخراوەیکە ئەم لائیکە ئەو لائیکە بەشداربوونی هەموو بەشداربوونێکی تۆ تۆ یەک ساڵ لە تەمەنی تۆ لە عەقڵی تۆ زیاکات هەموو ئینسان ئینسان نابێ بڵێ من هەموو شتێک ئەزانم ئەگەر وتت هەموو شتێک ئەزانیت هیچ نازانیت بۆ چکە تۆ دایمە پێویستە پێیەتی دایمەن پێویستە بە زیاترە ئەبێ دایمە ئینسان زیاتر هەوڵ بات زیاتر گرنگی بە خۆی بدا زیاتر معلومات زیاتر وەربگرێت خۆ تۆ ئەم بەرنامانەی کە کەن لە تیڤیەکانە ئەوەی کە ئیسفادەی هەیە بەردەوام ئیسفادە بە تۆ ئەگەیەنێت من ئێستا بڵێم وەڵا من توێژەرێکی سەرکەوتووم و تەواو ئیتر پێویستم بە هیچ نییە نەخێر شتی وا نییە من دایمە پێویستم بە کەسێکە لەوانەیە لە منیش مناڵتر بێ شتێکم پێ بڵێ کە من قەت بەکارم نەهێنابێت کەواتە ئینسان بە عەقڵی خۆی بە مەعریفەی خۆی بە هەوڵەکانی خۆی ئەتوانێت زیاتر خۆی دروست بکات گرنگی تەواو با بە خۆی بۆی کە بتوانێت زیاتر دروست ببێت بە تایبەتی ژنان ژنان زۆر ئەبێ گرنگی بەوە بدەن ئێستا کوڕانی ئێمەش بەڕاستی گرنگ نایەن لەبەرئەوەی کە مەشغوڵن بە شتێکەوە کە هەموو حەیاتی بردوون کە ئیسفادەی زۆر زۆر کەمە ئیسفادەکەی ئەوەیە کە تۆ ئەمە بۆ پەیوەندییەکە بۆ گەیشتنە بۆ گەیاندنە بۆ شتێ لەو بابەتانەیە بۆ ئەوە نییە کە من بۆ ئەوەی کە بۆ خۆ دەرخستن بێت ئەوە نییە بەڵام بەداخەوە ئێستا ئێستا لای ئێمە سۆشیال میدیا تەنها ئەوەیە. ئەم پەیوەندیە کۆمەڵایەتیە زۆر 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 لاوازە لە لای ئێمە. پەیوەندی خزمایەتی نەماوە. کۆتایی پێ هاتووە. هیوادارم کەوا ئێمەی دایک و باوکان ئەو پەیوەندی خزمایەتیە بەهێز کەین، توندی کەین، ئەمە زۆر گرنگە. پەیوەندی لە بەینی مناڵەکان، جیلەکان بۆ ئەجیالەکان. ئێستا من ئەگەر خاڵۆزاکەی خۆم مناڵەکانی من ئەڵێ خاڵۆزای تۆیە، یانی بە خاڵۆزای خۆی نازانێ. ئەمە نمونەی هێنمەوە ناڵێم منی من وایە، ئەڵێم ئاوایە. لەبەر ئەوە ئەو پەیوەندیە کۆمەڵایەتیە وە پەیوەندی کۆمەڵایەتی پێویستە هەر هەبێت. بۆ نموونە جاران ئەیانوو نابێ مناڵان ئەچوونە دەرەوە یاریان ئەکرد لەگەڵ مناڵی گەڕەکە عەتیادی بوو ئێستا ئەڵێن نابێ مناڵ بچێتە دەرەوە بە هیچ شێوە وانیە نەخێر ئەو پەیوەندیەکی کۆمەڵایەتیە ئەو مناڵە دروستیەکا لەگەڵ مناڵی ئەو گەڕەکەیا بەڵام ئەبێ بزانی کات و شوێن و وەخت و ساتی بۆ دانێیت گینا ئەگەر قەتعی ئەکەی زۆر خەتەرە ئەبێ پەیوەندی کۆمەڵایەتی تۆ لەگەڵ دراوسێکەتا هەبێت لە خۆشی و لە ناخۆشیەکانا ئەم پەیوەندیە لەگەڵ دونیای دەرەوە ئەبێ هەر بێت ئینسان بە تەنها ناتوانێ بژی ئینسان تاکێک نییە بتوانێ هەموو شتەکانی خۆی جێبەجێ بکات لەبەرئەوە ئەگەر ئینسان بە تەنها بژیایە ئەیتوانی بچی لە غاباتێکا بژیا وەکو حەیوانێک و هیچ گرنگی نەبایە ناتوانێ بژی لەبەرئەوە ئینسان پێویستی بە ئینسانێکی ترە من شتێک ئەزانم تۆ شتێک ئەزانیت ئەو شتێکی کە ئەزانێ هەموومان هاوکارین بۆ یەکتری بۆ ئەوی کە ئیشێ بکەین گروپین گروپین بۆ گروپینە من شتێک ئەڵێم تۆ شتێک ئەڵێ ئەو شتێک ئەڵێ ئەو شتێک ئەڵێ کاتێک ئەزانی یەک شتی جوانمان دەرکرد کەواتە کۆمەڵگاش وایە بە هەموومان یەک گروپ یەک خێزان دوو عایلە سێ عایلە مناڵێکی جوانی بە شەخسێتی بە هەیبەتمان دروست کرد خستمانە ناو کۆمەڵگاوە کۆمەڵگایەکی سەلیمیشمان ئەبێ کەواتە هەموومان سەبەبین، هەموومان پێویستە هاوکاری یەک بین بۆی کە بتوانین مناڵەکانمان تەندروست بێ، دەروون باش بێت، کەسانێکی باش بن، کۆمەڵگایەکی باش بین، کوردیش بەڕاستی هیچمان کەمتر نیە لە وڵاتانی تر. هیوادارم کەوا دایکان گوێ لەم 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 پەیامەی من بگرن کە ئەڵێم کە پەیوەندیتان باش بێ لەگەڵ مناڵەکانتانا، ئاگاتان لە مناڵەکان بێ، گوێیان لێ بگرن، لە کچەکانتان لە کوڕەکانتان بن بە هاوڕێی مناڵەکانتان بۆی کە بتوانن ترسیان نەبێ هەموو شتێکتان پێ بڵێن ئێوەش هاوکاریان بن.